فرۆکەی ناو نەتەوی و بڕکانی فورات لە جەرە بوسێ هاتنە غەزە بێ و بارگەهێن داعشە دەدەنە بەر تۆپان و ساڵح مسلم دەبێژە ئەم دخوازن ژ بە شارە لەسەد خلاص بن لێ دژمنە یەکەم داعشە ئەردۆغان ژی گونەهێنە ڕێژیمە سووری ژ بیر دکە و دەبێژە ئەسەد ببە بەشێک چارەسەریە کریزە سووریرە و تەفگەرە ئارتێشە رووسی لە دەریا سپی چالاک دەبە ڤلادیمیر پوتین و باراک ئۆباما دوشەمێ بێن لە هەڤدجڤن و فرۆکەیان رووسی بارگەهێن داعشە لە حەلەبێ دەدەن بەر تۆپان دووبارە سلاف دە پێشبەچوونی نەداویدا لە ئەنین شەر لە سووری ئەڤە ڤێسڤەهێ فرۆکەیان شەر یەنی ڕێژیمێ باجەڕۆکێ کە فەرڕوومە یێ بە کولی گوندەواری ئیدلبێ بە مۆشەکێن ڤاڵاهی تۆپەران کرن لە گۆری ژێدارێن مەیدانی کو ئەو تۆپەران ئا بازارە هەمان باژەرۆکی بوو ئارماش کردن لەو ما و دە ئەنجامێدا کێمانی 16 سیڤیلان ژیانە خۆشدەستدانە و دەناو ڤواندا زارۆک و ژنژی هەبوون هەروەها بە دەهان برینداریی کەتنە و جە بەرکێنبوونە دەرمان و توندەروستیە ئانتنەبوونە نەخۆشخانەیان هەژمارێک ژوان ڤەگوهەستن نەخۆشخانەیە تورکیە چالاکڤانان ژی ڕۆژهەڵاتی گوندەواری شامێ ڕاگەهاندن گۆژی ڤێز بەهێ دەشەڕێکی دژوار دە ناڤبەرە ئارتێشا ئەلئیسلام و هێزێن ڕێژیمێ لە دەردۆرا داحیەت ئەسەد ڕوودا پێرە دەنگێ تەقینێن مەزن ژی ئالیێ ئۆتسترادا شامێ و حمسێڤە هاتن ژی ئالیێ خۆ دە ژێدەرێکی ئارتێشا ئەلئیسلام ڕاگەهاند گۆ دە ئەنجاما شەر دە سێ عەرەبە و تانگەکە ڕێژیمێ هاتن تێکشکاندن و بێهتری 11 لەشگەر ژی هاتن کوشتن هەمان ژێدەری تەکەس کرد گۆ ئارتێشا ئەلئیسلام دێدە شەر دە بەردەوام بن تا گۆ تەواهیا داحیەت ئەسەد کۆنترۆل بکەن دە هەمان دەمێ دە لیوا سقور حۆران و کەتیبەیا مەجد ئیسلام یێن لە گوندەواری دەرعا شەر دکن ڕاگەهاندن گۆ وێ هەردوو تەوی ئارتێشا ئەلئیسلام ببن و دێدبن سیا فەرمانداریە وێ دە شەر بکن ئەفگاڤە بە ئەرمانجا هەڤرێزکردن و هەڤگرتنێ دە ناڤبەرە هێزێن ئارتێشا ئازادە دە شەڕێ دژی ڕێژیمێ دە هێژایە گوتنێ گۆ ئارتێشا ئەلئیسلام لە سەرانسەری ناوچەیەن دەرعا بەلاڤ دەبە لە گوندەواری حەما لە ناوچەیا سەهلەلغاب ژێدەرێن مەیدانی ژە ئارتێشا ئەلفەتح دیار کرن گۆوان ئێریشەکە ڕێژیمێ لە دەردۆرا باژارۆکێ خربەت ناقوسرەت کرن و بتوندی بەرسڤاواندان لە گۆری هەمان ژێدەران گۆ ئارتێشا ئەلفەتح هەژمارەکە خەفکە ژە هێزێن ڕێژیمێ ڕەڤەدا بوون و دە ئەنجامێ دە بدەهان لەشگەرێن ڕێژیمێ کوشتی و بریندار کەتن لەو ماهێزێن ڕێژیمێ نە چارمان گۆ ژوان دەڤەران ڤەکشن دە هەمان دەمێدا ئارتێشە ئازاد لە باشووری گوندەواری حەمایێ هەژمارەکە ڕێبەندێن ڕێژیمێ بە موشەک و تۆپێن تانگان ئارمانج کرن و دە ئەنجامێدا بدەهان لەشگەر و شەبیحەیەن ڕێژیمێ کوشتی و بریندار کەتن لە دێرا زۆرێ لە گۆری ئاگاهیان گۆ شەڕ و پەفچوونێن دە ناوبەرا هێزێن ڕێژیمێ و چەتەیەن داعشێدا لە دەردۆرا باڵافرخانەیا دێرا زۆرێ یا لەشگەری هین بەردەوامن و لە گۆری چالاکڤانان گۆ چەتەیەن داعشێ هەژمارەکە خاڵێن گرنگ لە دەردۆرا باڵافرخانەیە کۆنترۆل کرن و هەژمارەکە مەزن ژە لەشگەرێن ڕێژیمێ کوشتی و دیلگرتن ژبلی گۆ دەستدانین سەر هەژمارەکە تانگ و چەکێنگران ژە ئالیێ خۆ دە فرۆکەیەن شەڕ یێن ڕێژیمێ بتوندی دەردۆرا باڵافرخانەیە تۆپباران کرن سەرۆکێ بەرە ئیستیخباراتی ئەمریکی CIA و فەرماندارە گشتی یە هێزن ئەمریکی لە عێراقی و ئەفغانستانێ یە بەرێ ژنێرال دەیڤید باتریۆس دیارکرییە کۆ ئارتێشا وڵاتێ وی گەلێک پێشکەتن دە شەر دژ داعشدا بەدەستخستیە دەڤید باتریۆس و دە ئاخافتنا خۆدا یە لە پیشیە کۆمیتەیە هێزن چەکدار لە کۆنگرێسا ئەمریکی ڕاگەیاندیە کۆ دەڤێ ئەمریکا بەهتری ئالیکاریە هێزن عێراق و پێشمەرگەیان و ئێلن سنیڤا بکە و وەها گوت ساڵێک دەرباس بوو دەسەر شەڕێک و ئەمریکا سەرپەرشتیە وێ کریە دژی ڕێخستنە داعشێ لە هەردوو وڵاتێن سووریە و عێراقێڤا تەڤی کۆ گەلێک دەستکەفتی هاتنە ئەنجامدان لێ بەلێ ئەو پێشکەتنە کۆ دەهاتە هەڤکردن پێک نەهات ئەس دەبینم پێویستە بە زێدەبوونە ئالیکاریە هێزن ئەوراهیێ بۆ پێشمەرگە و ئێلن سنیڤا هەیە بێتریۆس هەروەها گوتی و تەکەس کریە لەسەرەوە یەکێ کۆ دەڤە واشنگتۆن پشتگیریە سیاسیجی بدە عێراقێ و دیار کرد کۆ پێویستە ئەمریکا ئالیکاریە هێزن سیاسی یەن پەشڤەرڕوو و ڤەکری لە بەغدایێ بکە ئەو هێز کۆ حکوومەتەکە زیرەک برێڤە دەبن و ژ بۆ یەکەتیە سنە و شیعە و کوردان تێک دەکچوون
ل باشوری کردستان ل بازار کرکوک 17 چکدار رخصنا داشت در انجام ایریش که فروکن هف پیمانی ده هاتن کشتنه هر وسا و لگوری آگاهیان کود شبا بوریدا فروکن هف پیمانی ناو نتوی خالن چته داشت ل در دورا باجاروک رشاد و حویجا یه گریدای کرکوک تو باران کرنه و در انجام ده کیمانی 17 چته داشت هاتن کشتن و سه خالن استراتیجی یه گریدای ور خستنه جی هاتن هلوشاندن د همان دمه د فروکین هف پیمانیه ناو نتوی بارگه و چطرین داعش لگونده کودل یا نزیکی باجاروک مغموری تو باران کریه. بردف که هیزن پیشمرگه لانیا مغموری راگیهاندیه که فروکین هف پیمانیه هجمارک خالین گرینگ یا رخصنا داعش لگونده کودل آرماش کرن و ده انجامه ده گلک وسایت لشگری ین چطرین داعش هاتنه تکشکاندن. تیزانین که چطرین داعش ین که لگونده کودل بجیه بونه موشکن کاتیوش لدجی باجاروک مغموری بکار آنی او جبر ویکی او راستی ایریشن فروکین هف پیمانی هاتن. حتا راگهاندن که دولت ترکیه مزنترین هیز لشگری یا ارتش به سر شر نخیوه شاندیه. اجانس دوگان یا ترکی و دنوچه که خدا دیار کریه که او هیزا که شوقی شر نخیهاتیه کرن جدسد وسایت لشگری یه زرکی پیکته. هر وها دیار کریه که جبو اولاهی وان دست وسایت لسریه دنابرا نسیبین و جزیره هیلیکوپتر و هیزین کماندو چافدری لیکرنه. ده چند روژین داویده لنسیبین و جزیره و چند حریم دن گریلاین هپگه چالاکین هری مزن لدجی ارتش ترکی پیکانینه و هجمارا که بزن جو پولیس و لشگر کشتنه. لحیل کدن لدورا بشبابه یا شرناخه گریلاین پککه ایریشی سه قرقولن ارتش ترکی کرنجی و ده بیجن که تن دو لشگر هاتنه کشتن. لگوری مدیا ترکی پشتی ایریش گریلاین پککه شر دنابرا گریلا و هیزن ترک ده درکتیه و لحنک دوران حتی سر ویسبه شر بر دوامه. ده بویر باجار مکه ی عربستان سعودی ده که 717 حجی تیده هاتنه کشتن هفت ولاتین کرد جدنا وانده هبونه. ولی گوری راگی هاندنه فرمیه کمار اسلامی ایرانه که ده بویر مکه ده 100 ولاتین ایرانی هاتنه کشتن و دنا وانده هفت کرد جی هبونه و اوجی باجار مهاباده ی رجلاتی کردستانه بونه. جشن قربان لکوبان دروشک آورتاد در باسبو جبر پربونا هجمارا پاکروانان و بلندبونا نرخا پز یه زیده و چیبونا مزگفتن پشتی ویران کرنه که جعالی دنوا بر همین ویرانبونا باجیر بون لیستکا زاروکان لکولانا. کوبان مراسم جشن قربان وک هر سال در باسبون لی نلجم هم ولاتیان. ده سر سبه دا ولاتیان مریو شهیدین خواه ببیرو بالا خواه آنین و سردانا گورستانان کرن تاکو فاتحه و قرآن لسر گوراوان بخوینن. رجا عیدیه ام جبو شنا که ام هرن ام کیف خوش ببن ام تبینی ام هاتنا جی شهید ام گی گلی کرد خمکینن جبو که گلی عالم گی کیف خوش ببن ایما ام غمگینن گلی کرد و خون تیر جاندن. شینه این کوبانی تین اسکرین بگری دانا خواه به اولا اسلامی دا لهر تا اکی مزگفتک هبو لی پشتی ایریشا داعش بسر کوبانی دا هیج مارک جوا مزگفتان ویران بون او یک بو سدم که هیج مارک جنشتجی انتاغان جنمیا ججنا قربانی بپار بمینن. با جامعه با بیسانش شغاله با سه چار منه داعش لیخست با جامعه سکنیا ام در گهر نمی بکن تنه بس بیر رو مسر خواست کر به جامعه نمی بکن جامعه تنه از که هر من در که تنه جی که دست می هلیم تنه دور ما تا هفه خرابه از که کد هرم از خواه رو هندر مال خواده من نمی آخواه کنو تو کلی خواده بوم. زاروک دروشا نورمال دا لبندی ججنان دمینن تاکو بری خواه بدن جهه لستوکان و جاره که جساله کیف خوش ببن لی برماهین ویران بونه بونه لستوکا وان. وعده مني خشوا وعده من بارا خشبو وعده ما دوار شارج ناد كران وعده من بارا ما دوار شارج ناد كران ما دي شو نيري وعده ما دوار شارج ناد نالايل كانا تشتاك تنا عم بس عم حارف ورنسنا عم نيف حارد وانا جبركو اف ججنا قرباني ريفبريا كوباني جعالي خوا دسدو شانز ده قربان كرن تا كل ولاتيان بلاف بكن ولاتيان جعالي خوا بشكي مزن جوان قربان نكرن سدما سرکه جویرا اوه بها بونا نرخ پز لی کوبانی. ولاد بکر اوریت نیوز کوبانی.
ولاتیان کوبانی و پشتی کوری و بریه ایوا سوریا کردی گوشت ججن قربان بلافکر بحثا و یکی دکن که او گوشت حاتی بلافکرن گوشت اکی گنی بو. به هلکفتا ججن قربان ری و بریه ایوا سوریا کردی لکوبانی نیزیکی دسید و ده کاور کر قربانی و دریه دسید ده هزار و چارسد پار لولاتیان بلافکریه و هر پارک جی نیزی دی کلو گوشت بو. لیلگوری ولاتیان کوبانی که او گوشت گنی درکد. جهلا خواه ولاتیان او گوشت گنی آویتن. و ته زرار جانی چه نبونه. لهم بر ویاکه ری وبریه ایوا سوریا کرد لکوبانی ته دخویانی آن برسد لسر ویاکه در نخست. وکی هردم کمیرای اورینت نیوز دناو خلکین خودیه ایش و شاهین وانده ده برچاف ایروژی امه بری خواه بدن باجار مانشستر لبریتانیا اوه چاو چالاکین ججن قربان بشوپین. آگاهین بهتر در راپور نوچگیهان ما جوان ابراهیم. اید مبارک. عید مبارک. دروژ یکم ده جروج ججن قربان کمیرا اورینت نیوز ل بازار باجار منچستر گریا و لسر روشا کردین سوریه سکنی. اوشتشتین ما تیپین کری کو به توای خلکین سوریه تکوشین دکن کو جیانا که نورمال بجین جبر جیان هر دمینه خورتر جمرنه. تو بکنه که تجاره يعني نوكا هنجيا و الفيدر تشتاقنينا طبعا الفيدر طبعا ام تشند مرو فيها فدو هنا و كرامي هفدونا و هفالي منا ام محاولات كن وكا كردستاني بي بس ام تشقى محاولات كن تجاره وكا كردستاني شينا بي دما مروف دكافا في جادين نمازانه كو اول بريطانيا جبر حتى نوی فروشگه و قهوه خانه د باب زمانه عربی او تجی د هلاک و خورت نو ته د بخریبی نه حسن یعنی خلق تی براسی کانه هفدو ببین الفیدر کی و ججنه هفدو پیروس کنو هفال نو برادر نو و عائله نه براسی تنه فیدر کی هفدو بینن وخت کی خوش فدرت بورین نو چنه مالا خو ورنده ججنا قربانی ججنا که تایبته لباجار منشستر جبر روند اسلامی تیده گل کی مزنه نزی کی 16 جسدینه. ویدر او کی تزانه باجار بریتانیا او خوارن او امکانیات نهال کردستان اما وی وضع حالی دنینا حموتش ویدر هیا از بجم تا بس وکی علی جواکی و دناو مروف خدا و دوست خدا امش به تشتی محرومن بر هندی امتین قحویش خورا درونن و قحوه گلک مسلمان بریتانیای بوی اکیرانه که بوهای قربان ججنه بدن بلنگاز مسلمان لدروی بریتانیا دریا کمل خیرخوازیه را نمازه که لفر بلنگاز که پیدوی وان به آلیکاریه هیا تننه جوان ابراهیم اورینت نیوز مانچستر د داویا بولتان امدا دوباره کرنا سرنوچه فروکای ناو نتاوی و برکان الفرات لجرال بس حاطنه غزبه و بارگه این داعش ددنه بر توپان و صالح مسلم ده بیجا ام دو خوازن جبشار الاسد خلاص بن لدزمنه یکم داعشه یقین چهرمیز ایله Bu bölgelerden kaçan insanların yöneldiği... Erdoğan jî gunehên rejîma Sûrî jî bir dike û dibêje Esed bibe beşek ji çareseriya krîza Sûrî re û tevgera artêşa Rûsî li Derya Spî çalak dibe. Vladimir Putin û Barack Obama duşemê dê li hev bicivin û firokên Rûsî bargehên Daişê li Helebê didin ber topan. بیا وایم گشتن داویه بولتن اخویا ایرو حتی بولتن صبح هر شاد و بخت وارد